ئەفەرمێ لا تدع احدا من هذه الامە الا لطمته لطمە یەک نەفەر لە ئومەتی پێغەمبەر نامێنە صلی الله علیه وسلم ئیلا زلەیەک لە زلەکانی دوهەیمائی بەرەک یعنی لەم فیتنەیە بەشێکی بەرەکەوێ زلەیەک لە زلەکانی ئەم فیتنە گەورەیە هەرەخوا بە جۆرێک لە جۆرەکان ئیلا تووشە بێتیە ئەم فیتنەیە زۆر درێژە ئەکێشێ لە ئومەتە ئەفەرمێ فإذا قيل انقضت تمادت هەر کاتێ وتیان فیتنەی دوهەیما تەواو بوو هەم دەست پێ ئەکات و واتە نوێ ئەبێتەوە زۆر زەحمەت ئەکێشێ ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ ئەم فیتنەیە کۆمەڵێ شت ڕوو ئەدا لە ناو ئەم فیتنەیە عەلامەتی ئەوەیە کە فیتنەی دوهەیما دەستی پێکردووە یەکەمین دانەیان بریتە لە یصبح الرجل مؤمنا ويمسي كافرا کەسێک بەیانی ئەکاتەوە بە ئیمانداری ئێوارە ئەکاتەوە بە کافری واتە کوفر ئەوەندە نزیک ئەبێتەوە لە خەڵکی ئیماندار ممکنە کەسە ئیماندارەکەی کە بەیانی ئیماندارە ئێوارە ئیماندار نەبێت لەو زەمەنە نیفاق زۆر زۆر ئەبێ لە کۆتایی فیتنەی دوهەیماء نیفاق و ئیمان لە یەک جێ ئەکرێنەوە زەمەنەکە وەها ئەبێ نیفاق زۆر زۆر ئەبێ منافقی زۆر زۆر ئەبێ بۆیە ئەفەرمێ حتى يصير الناس إلى فسطاطين ئەوەندە درێژە ئەکێشە درێژ تا خەڵک ئەبێتە دوو بەش دوو فسطات دوو کۆمەڵ دوو لەژێر دوو خەیمە، خەیمەیەکیان پێ ئەوترێ ایمان لا نفاق فیه هەموویان خەڵکی زۆر موئمین ئەبن، ئەوی تریشیان تەنها مونافقین ئەبن، واتە لە دائیرەی ئوممەتی ئیسلامیە نەک لەگەڵ کافرەکانا، هەر لە خودی دائیرەی ئوممەتی ئیسلامیە ئەهلی نیفاق ئەوەندە زۆر ئەبن ئەبنە بەشێکی زۆر سەرەکی، ئیماندارانیش ئەبنە بەشێکی زۆر سەرەکی. ئەلەو ڕۆژەیە ئەو کەسەی ئیمانەکەی خۆی ئەپارێزێ زۆر پارێزراوە لە نیفاق. ئەو کەسەش بە حاڵ نزیکی نیفاق کەوتۆتەوە لەناو نیفاقا نقم ئەبێ نغرۆ ئەبێ ئەمە یەکێکە لە خاڵە زۆر سەرەکیەکان لەم ڕۆژەیە واتە تۆی ئیماندار زەمنێک هەبووە تۆ بیرکەرەوە دائیمە لە زەمەنی سوڵتەیان نیفاق هەیە یعنی لە مەکەیە منافق هەبوو نەبوو لە مەدینەیە منافق هەبوو لەم زەمەنە مەرحەلەی غوثا تۆ هیچ سوڵتەت نییە ئەتبن بەڕێوە کەچی پڕیشیان کردووی لە نیفاق مەسائیلی بوونی نیفاق لەناو ئومەتی پێغەمبەرا صلی الله علیه و آله وسلم لە زەمەنی خۆشەویستمانە لە زەمەنی سوڵتا هەبوو خەڵکی موسڵمانان بەهێز بوون بە توانا بوون کاتێک کە زەلیل بوون نیفاقیان نەبوو لە ناو مەکە کێ ئەهات خۆی بخاتە بەر ئەم زەحمەتیە بەڵام سبحان الله لە فیتنەی دوهەیماء منافق زۆر زۆر ئەبێ نیفاق زۆر نزیکە بێ لە خەڵکی ئیماندار ئەبێ خەڵکی ئیماندار زۆر چاوکراوە بێ تەسەور کەن ئەمڕۆ ئەگەر بیانەوێ فیتنەیە لە عالەمی ئیسلامیە دروست کەن زۆر بە ئاسانی بۆیان دروست دەکرێت ئەفرادی زۆریان هەیە منافقی زۆریان هەیە لە پەنای بوونی ئەم هەموو منافقە زۆرە ئەمانە گێلی خۆشمان مسلمان ئەهلی دینەکە واعی نییە وریا نییە بیرکەنەوە لە زمانی خەلیفەی مسلمانان و زمانی حتا کۆتایی عوسمانەکانیشە مسلمانان ئەوەندە هوشیار بوون چاوکرانە بوون نەئەکەوتن بە ئاسانی کاتێک کە فیتنەیەک هات ئەیانزانی ئەوە فیتنەیە هەمووی بەرامبەری ئەوەستایەوە کەسێکی زۆر سادە هەرچۆن ئێستا تەشبیه ئەگەر تەشبیهێک بکەم ئەگەر ئێستا کەسێک بێ بڵێ بڵێ کاکە سفوری چاکە هەموو موسڵمانە بەرامبەری ئەوەستنەوە ئەزانن ئەو فێڵە ئەو فیتنەیە لەبەر ئەم زاهیرەیە جوان تێگەیشتوون بەڵام ئەگەر بێ بە شێوازێکی تر ڕۆژێک بێ بڵێ وەڵا کاکە سوننە کاری پێ ناکرێ ڕۆژێ بێ لە ئەئیمەی موسڵمانان بدا باشە لە ئیمامی شافعی بدا لە ئیمام ئەبوو حەنیفە باشە لە ئیمامی مالیک لە ئیمامی ئەحمەد وردە وردە تۆ هەستەکەی ئەو غیرەتت نییە ئەو جوڵەیەت نییە بەرامبەر ئەو وەعیت نییە وەعی ئیسلامی نییە بۆیە لە فیتنەی دوهەیماء ئەهلی نیفاق زۆر زۆر ئەبن بە پێچەوانەی هەموو زەمەنەکان و طبعا هەموو کتێبەکانی سیرە بخوێنەوە باسی ئەوە ئەکەن کە لە زەمەنی شکستی موسڵمانان و زەلیلیانە یەک مونافق نەبوو ئەوە لەناو مەدینایە 300 ئەوەندە مونافقی پیا و 72 مونافقی ئافرەت هەبوون خۆ لەناو مەکە هیچ نەبوو بەڵام لە فیتنەی دوهەیماء لەگەڵ ئەوە موسڵمانان زۆر زەلیلن پڕ پڕیش کراون لە نیفاق.